دەمی شین شین بیووە بەسە زوانە ژوورۆ ژووروە دوایە ئەگەڕێن لە حەیوەت دەردا ئەڕۆی و ئەهات. بەداخەوە. بەو خوای گەورە وەیل و سەقەرە چۆنە ئاوهای خۆی ناوەکەیشی وایە نووسیاوە وەیل و سەقەرە ئیتر نە نانیان ئەدا پێمان نە ئاو بی بەخوا تەنکەری ئاوی هاورد ئەم عەجاجە خۆشی ئاوها لە دوورەوە خەڵکەکە ئەیرە بۆ ئەو پەیکەر ژنەکە و مناڵەکانە عەجاجمان بدیایە لە ترسا ڕامان نەکرد بە بۆچی حوکمی ئەوەی وابوو چەند کەسی لەبەر چاوی ئێوەیا کوشت هیچ کەسێ لە خانەوادە و خێزانەکەی ئێوە بە دەستی عەجاج شەهید کرا بەڵێ کوژرا؟ بەڵێ من کێ؟ دوو خۆشک خۆم بە دەستی ئەو دڵڕەش و ئەو جەلادە ڕووی لەبەر ئەوە ئاوی ئاوی لێمان بڕی ئەو خوشکە بچووکەم هەر داوای شیری ئەکرد بە خوای گەورە شیر نەوی بیدەین پێی دوای دوو مانگ و نیم سێ مانگ گیانی لە دەست دا ئەم لە لە خۆشکەکەی برسا؟ لە برسا ئەمەکەی شیر ترمانیش نەبوو بیەنێ؟ شیر نەبوو ئاو نەبوو نان نەبوو ئەمەکەی تریشمان چوار ساڵی و بە خوای گەورە چاوی کوێر بوو گشتی ئەمانەیە بووە دوومەڵ دەمی شین شین بیووە بەسە زوانە ژوورۆ ژووروە دوایە ئەگەڕێن لە حەیوەت دەردا ئەڕۆی و ئەهات. بەداخەوە.